Bismillahirrahmanirrahim. Hello, dear students of the Department of Information and Library. I'm very glad that we meet again in this electronic lecture. Last time we finished Unit 3, and today we will begin Unit 4. We will begin with Unit 4 and we will discuss the reading which is entitled Libraries Throughout History. بابەتی ئەو جارەمان بریتیە لە ڕدینگێک دەربارەی Libraries Throughout History واتە کتێبخانە بە درێژایی مێژووی کتێبخانەیان دەتوانین وا بڵێن the history of libraries. Okay? First I will read the passage and then I will try to explain the meanings of the words. Okay? I'm reading from very beginning. Okay. So here, libraries, Unit 4, Libraries Throughout History. Throughout history, human beings have tried and still try to meet the information needed according to the period they lived and live in. A place where people have depended on is the library. Thus, it is necessary to query, what is a library? How was it in the past? In the forthcoming paragraphs, we will try to provide persuasive answers to these questions. A library, this is the definition of a library. A library is an organized collection of sources of information that made accessible to a particular community for reference or borrowing. Traditionally, a library is a place where books are kept for the purpose of borrowing or reference. Across the history of humanity, so a comma is needed here. Across the history of humanity, comma, library has been recognized in three main eras. Early history. Number one, early history. Okay. The first libraries consisted of archives of the earliest form of writing, the clay tablets in cuneiform script discovered in temple rooms in Sumer, some dating back to 2600 BC. The main topics of these archives were medicine, commerce, mathematics, astrology, hymns, prayers, incantations, myths, literature. These archives
mark the end of prehistory and the start of the history. The earliest discovered private archives were kept at Ugarit. Besides correspondence and inventories, texts of myths may have been standardized practice texts for teaching new scribes. There is also evidence of libraries at Nippur about 1900 BC or 1900. Okay. And those at Nineveh about 700 BC, showing a library classification system called royal classification. Number 2, I'm reading from this. The Library of Alexandria, classical period. The Library of Alexandria in Egypt was the largest and the most significant great library of the classical world. It was a major center of scholarship from its construction in the 3rd century BC until the Roman conquest of Egypt in 30 BC. Number 3, Islamic period. By the 8th century first, Iranians and then Arabs had imported the craft of paper making from China, with a paper mill already at work in Baghdad in 794. By the 9th century, public libraries started to appear in many Islamic cities. They were called halls of science or Dar al-Ilm. They were each endowed by Islamic sect. They were each called halls of science. They were each endowed by Islamic sects with the purpose of representing their tenets as well as prompting the dissemination of secular knowledge. The 9th century Abbasid Caliph al-Mutawakkil of Iraq ordered the construction of Zawiyat Qurra, an enclosure for readers which was lavishly furnished and equipped. In Shiraz, Abd al-Dawla died in 983, set up a library described by medieval historian al-Muqaddasi as a complex of buildings surrounded by gardens with lakes and waterways. The buildings were topped with domes and comprised an upper and lower story, and a lower story with a total, according to the chief official, of 360 rooms. In each department, catalogues were placed on a shelf. The rooms were furnished with carpets.
The libraries often employ translators, copyists in large numbers in order to render into Arabic the bulk of the available Persian, Greek, Roman, and Sanskrit non-fiction and the classics of literature. Okay, this is the end of the reading, and let me translate. Okay, let's go back to the very beginning of the text. بابكرين سرتاي تكستك وكوتمان unity تسارم يعني بەشی تسارم libraries throughout history کتێبخانەکان بە درێژایی مێژوو throughout history بە درێژایی مێژوو human beings مرۆڤەکان have tried and still try to meet the information needed according to the period they lived and live in. بە درێژایی مێژوو مرۆڤەکان هەوڵیان داوە ئەو زانیاریانە بەدەستخن کە پێویستیان بووە بە پێی کات و ئەو کاتێک کە تێیدا ژیاونیان لایەزاریش بەو شێوەیەن مرۆڤ بە درێژایی مێژوو لایەزاریش هەوڵی ئەوەی داوە و هەوڵی ئەوە دەدات کە زانیاری کە پێویستیەتی بۆ خۆی پەیدای بکە. A place where people have depended on شوێنەکیش کە مرۆڤ پشتی پێبەستووە بە ئەو مەبەستە طبعاً بە مەبەستی دەستکەوتنی زانیاری بریتی بۆ لەکوێ بریتی بۆ لە کتێبخانە واتە کتێبخانە شوێنی دەستخستنی چی بووە بۆ مرۆڤ زانیاری بوو مرۆڤ بەردەوام بە پێی کات و سەردەمی خۆی پێویستی بە زانیاری بووە و شوێنەکیش بۆ دەستخستنی ئەو زانیاریە بریتی بۆ لەکوێ لە کتێبخانە. So libraries کتێبخانە بریتی بۆ لە شوێنێک بۆ دەستخستنی زانیاریەکانە کوتمان. Thus it is necessary to query ژۆیە پێویستە بپرسین to query یعنی to ask to query یعنی بپرسین What is a library؟ بزانین کتێبخانە چیە ئەو پرسیارێکە What is a library؟ یان How was it in the past؟ و کتێبخانە چییە؟ دواییش لە ڕابردوودا کتێبخانە چۆن بوو؟ In the forthcoming paragraphs لەو پەرەگرافانەی داهاتوو we will try هەوڵەدەین to answer to provide لۆ دەستخستنی چی هەوڵەدەین چ دەستخەین persuasive answers to these questions وەڵامی مقنیع و قەناعەت پێهێنەر دەربارەی ئەو پرسیارە. بزانین کتێبخانە چۆن بووە کتێبخانە چییە سەرەتا دواتر بزانین کتێبخانە چۆن بووە لە ڕابردوو باشە. A library ئەو پێناسەی کتێبخانەیە A library کتێبخانە زانین بریتیە لە چی کتێبخانە A library is an organized collection بریتیە لە کۆمەڵەیەکی ڕێکخراو مەجموعەیەکی ڕێکخراو ڕێکخراوی چی مەجموعەیەکی ڕێکخراوی سەرچاوە مەجموعەیەک سەرچاوەی ڕێکخراو سەرچاوەی چین سەرچاوەی زانیاری ڕێکخراو کتێبخانە بریتیە لە کۆمەڵەیەک یان مەجموعەیەک لە سەرچاوەی زانیاری ڕێکخراو that made accessible کە دابین کراوە یان حازر کراوە بۆچی to a particular community بۆ کۆمەڵگەیەک و مەجموعەیەکی دیاریکراوە ئەتا کۆمەڵە کەسانێکی دیاریکراوە کتێبخانە بۆ ئەوان دامەزراوە for reference or borrowing بە مەبەستی چی بە مەبەستی بۆ ئەو کۆمەڵگایە بە مەبەستی وەکارهێنانی وەکو سەرچاوە و هەروە بەکارهێنانی بە مەبەستی خواستن واتە کۆمەڵەی کتێبخانە مەجموعەی مەکتەبات مەجموعەیەکە لە سەرچاوەی زانیاری ئەو سەرچاوە زانیاریە دابین کراون بە مەبەستی ئیستیعارەکردن و خوێندنەوەیان وەکو ڕفرێنس
traditionally بە شێوەیەکی تەقلیدی و سادە پێناسەی مەکتەبات بەو شێوەیە. A library is a place بریتیە لە شوێنێک کە چی هەیە where books are kept ئەو لەو شوێنە کتێب دانراوە کتێب پارێزراون for the purpose بەمەبەستی چی ئەو کتێبانە دانراون for the purpose of borrowing استیعارەکردن or reference یان وەکو reference و سەرچاوە بەکاریان بینی. ئەگەر لە بیرتان بێت بێ بزانن reference جیاوازی چیە لەگەر source. زانستی کتێبخانەیە reference بریتیە لەو شتێکە یان ئەو سەرچاوەی کە لە کتێبخانە دادەنرێ و ناکرێ ببردێتە دەرەوەی کتێبخانە استیعارە دەکرێت بەڵام هەڵە ناو کتێبخانە بەکاردێت. ئەوە بەنیسبەت چی بەنیسبەت reference. دەڵێ across the history of humanity بە درێژایی مێژووی مرۆڤایەتی library has been recognized in 3 main eras. کتێبخانە سێ قۆناغ یان ئەگەر عەفوەن نەک بە درێژایی مێژوو across the history بەناو مێژوودا یان لە ناو مێژووی کتێبخانە سێ قۆناغ یان سێ چاخ دیاری کراوە. سێ قۆناغ یان سێ چاخ لە بۆ مەکتەبات دیاری کراوە یان ئەگە گوتمان قۆناغە مێژوویەکانی کتێبخانە بریتین لە چی سێ قۆناغن. قۆناغی یەکەمیان بریتە لە early history مێژووی کۆن مێژووی سەردەمی زوو. سەردەمی زوو the first libraries consisted of archives of the earliest form of writing. کتێبخانە لە سەرەتا بریتی بوو لە چی؟ بریتی بوو لە ئەرشیفێک شوێنی کۆگاکردنی چی؟ نووسینە کۆنەکان earliest form of writing نووسینی کۆنی سەرەتا چش بووە؟ نووسینی کۆن کتێبخانە قەدیم وەکو کۆگایەک بووە بۆ ئەو نووسینە کۆنانەی کە هەبوون. بریتی بوون لە چی؟ the clay tablets بریتی بوو لە تابلێت و لە ئەلواحی قڕین لە قڕ دروست کرابوون. in cuneiform script چ بوو؟ ئەو تابلۆیانە نووسینی بزماری بوو. cuneiform script واتە نووسین و سیستەمی نووسین و کتابەتی بزماری. discovered in temple rooms in Sumer ئەو تابلۆ کۆنانەی یان ئەو تابلۆ قڕینانەی نووسینی بزماریش لە چێن دەرێ دۆزراونەتەوە؟ لە ناو پەرزگاکان in temple rooms لە ژووری پەرزگاکانی. temple یعنی پەرزگا rooms یعنی ژووری پەرزگاکان in Sumer لە سۆمەر کە لە عێراق دەکا با بڵێن. some dating back to 2600 BC کە مێژووی هەندێکیان ئەگەڕێتەوە بۆ 2600 BC 2600 BC یعنی before Christ پێش زاین پێش لەدایکبوونی عیسا پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام. the main topics of these archives were بابەت و مەوزوعی ئەو ئەرشیفانەش بریتی بۆ لە چی؟ بریتی بوون لەمانەی خوارەوە medicine بریتی بوون لە medicine واتە طب بریتی بوون لە commerce واتە تیجارەت بریتی بوون لە mathematics ریاضیات و هەروەها astrology فەلەکناسی hymns سرود و نەشیدی ئاینی praise دوعا و پارانەوە incantations نوشتە and myths و هەروەها ئەفسانەکان. ئەو حەفت بابەتە بریتی بوون لە بابەتە سەرەکیەکانی ئەو ئەرشیفانەی کە یان ئەو تابلۆیانەی کە لە ناو ئەرشیفەکانی معبەدەکانی سۆمەر دۆزراوەتنەوە بریتی بوون لەوانە. باشە ئەوە بەنیسبەت ساخی یەکەم.
These archives ئەم تۆمارانەش یان ئەو ئەرشیفانش mark the end of prehistory. ئەو تۆمارانش بوونەتە مارکێک یان مۆرکێک بۆ کۆتایهێنان بە سەردەمی پێشمێژوو، یعنی لەگەر دەرکەوتنی ئەو تابلۆیە قوڕینانە مێژووی کۆن یان نەک مێژووی کۆن با بڵێن مێژووی سەردەمی زوو کۆتایی دێت. پریهیستری پێش تاریخ نووسین هات تاریخ هاتە گۆڕێ، واتە ئەو نووسینانە زۆر مهمن کۆتایی بە سەردەمی پێش تاریخ دێنن. سەردەمی نووسین هاتە گۆڕێ ئێستا مێژوو هەیە and the start of history و دەستپێچیشە کۆتایی بە پێش مێژوو هێنا و دەستپێچیشە بۆ سەردەمی مێژوو. The earliest discovered private archives were kept in Ogharit. دەڵێ ئەو ئەرشیفە تایبەتمەندانەی یان شەخصیانەی کە لە کۆندا دۆزراوەتنەوە were kept at Ogharit لە شاری ئۆغارت کە دەکا لازقیەی ئێستا دۆزراوەتنەوە. ئەو شتانە ئۆغارت طبعا ئێستا دەکاتە شاری لازقیە لە سووریا. ئێرە گەر تەمەشاکەن ئێرە شاری ئۆغارتە، ئێرە ئەو سووریایە، ئەوە لوبنانە و منتقانەیە. باشە ئەو سووریا ئەو ئۆغارتە من دەکا ئێرانە شاری لازقیە بەندەرەکی تیجاری کۆنە لە قەدیمەوە ژیانی تێدا بووە. منتیقەی عێراق و سووریا و ئەوانە بە دەریای ناوەڕاست و وڵاتی مسر و هەم ئەوروپا هەموو ئەو شوێنانە بێکەوە دەبەستێتەوە. بەندەرێکی کۆنە شوێنێکی زۆر مهمە کە لازقیەی پێ دەڵێن ئێستا یان لاتاکیا بە ئینگلیزیەکەی لاتاکیا ئەسمەی عەرەبیەکە لە محافەزەت لازقیەی پێ دەڵێن. ئەوە ئێرانە ئەو شوێنەیە کە تەنانەت بەعزێک پێیان وایە کە ئەلفوبێ لێرە سەری هەرداوە، هەر سیستەمی نووسینی و ئەلفوبا و ئەوانە لە شاری لازقیە سەری هەڵدایە لە ئۆغارت یان ئۆجارت هەردووچیان هەیە. Besides correspondence and inventories, texts of myths may have been standardized practice texts for teaching new scripts or scripts. وەکووتمان besides correspondence and inventories, texts of myths may have been standardized practice texts for teaching new scribes. وەکووتمان لەپاڵ ئەو شتانەی کە لیست و قایمەی بابەتی تێدا بووە چی هەبووە؟ texts of myths دەقی ئەفسانە و ئەو بابەتانە هەبوون. may have been standardized practice texts for teaching new scribes. بابەتی ستانداردی شێوازی وتنەوە و فێربوونی نووسین تێیدا تۆمارکراوە لەو دەقانەی کە هەبووە. واتە دەکرێ برین لە پاڵ ئەو شتانە باسییان لە فێربوون و تعلیمیش کردووە چۆنی فێری نووسین و ئەو شتانە بین. واتە بابەتی فێرکاریشی تێدا بووە. There is also evidence of libraries at Nippur about
بە هەمان شێوە لە شاری نیپور کە یەکێکە لە شارە کۆنەکانی عێراق یان سەردەمی مێزاپۆتامیا و سەردەمی عەفوەن سۆمەریە کۆنەکان شاری دیوانیەی ئێستا ئەکا ببورن دیوانیەی ئێستا ئەکا کە ئێستا لە 1900 ساڵ پێش زاین ئەو تۆمارانەی کە ئەهەن بەڵگەن لەسەرەوەی کە کتێبخانە هەبووە واتە کتێبخانە لە 1900 ساڵ پێشی زاین لە عێراق هەبووە لە نیپور ئاندەوس ئەتنینڤە و هەروەها ئەو کتێبخانانەی بەڵگە هەن کە کتێبخانە هەبووە لە نینەوە لە 700 ساڵ پێشی زاین showing a library classification system ئەو کتێبخانەی نینەوەش سیستەمێکی پۆلێنکردنی تێدا بووە کە بە royal classification بە پۆلێنکردنی شاهانە royal classification پۆلێنکردنی شاهانە پۆلێنکردنی شاهانە royal classification سواتە سیستەمی پۆلێنکردنیشیان هەبووە کە بریتیە لە پۆلێنکردنێک بە بەو سیستەمە کە پێڵێن royal classification قۆناغی دووەم classical period سەردەمی کۆنە ئەویتر گوتمان پێش مێژوو سەردەمی مێژوو بدن early history بەڵام ئەوەیان چییە بریتیە لە classical period سەردەمی کۆن یان کلاسیکی The Library of Alexandria مێژووەکە هەندە دوور نییە لە چاو مێژووی کتێبخانەکانی نینەوە و ئەوانە دەڵێ The Library of Alexandria کتێبخانەی ئەسکەندەریە لە مەسڕ in Egypt was the largest and most significant great library of the classical world لە سەردەمی کلاسیکیدا گەورەترین و مهمترین کتێبخانەی جیهان بووە It was a major center of scholarship بریتی بووە لە سنتەرێکی مهم لە چی لە فێرکردن و تعلیم و پێگەیاندن from its construction هەر لە سەرەتای دروستبوونیەوە in the 3rd century BC لە سێسەدەی یەکەمی پێش زاین واتە 300 ساڵ پێش زاین دروست کراوە until the Roman conquest of Egypt in 30 BC هەتاوەکو داگیرکردنی مصر لەلایەن ڕۆمانیەکانەوە لە ساڵی 30 پێش زاین واتە لە ماوەی ئەو 300 ساڵە یان کەمتر لە 300 ساڵ 270 ساڵ دەکات ئەو کتێبخانەیە ڕۆڵێکی گرنگی بینیوە لە پێگەیاندن و وەکو مەرکەزێک و ناوەندێک مەڵبەندێک بە مەبەستی فێرکردن و فێرکاری ئەوە بەنسبەت کتێبخانەی ئەسکەندەریە Number 3 Islamic period مێژووی کتێبخانەکان چاخی قۆناغی سێم بریتی بۆ لە قۆناغی سەردەمی ئیسلام By the 8th century, first Iranians and then Arabs لە سەدەی هەشتەم کە دەکاتە ساڵی 900 و ئەوانە ئێرانیەکان و هەروەها عەرەبەکان had imported the craft of paper making from China چیان هێنابوو پیشەسازی دروستکردنی وەرەقەیان لە سینەوە هێنابوو ئێرانیەکان و چێ ئێرانیەکان و عەرەبەکان لە سەدەی هەشتم پیشەسازی دروستکردنی وەرەقەیان هینابوو لە بۆ عێراق و ناوچەکە ئەو کات کە خەلافەتی ئیسلامی لە عێراق بوو پەیوەندیشیان لەگەر سین هەبوو وای کردبوو کە پیشەسازی دروستکردنی وەرەقە بێننە وڵاتە بێننە عێراق و دووەلی ئیسلامی بەشکلێکی عام With a paper mill
already at work in Baghdad in ببورن يعني لصالاني حفصة نوتو هشتو أوانا پیشەسازی دروستکردنی وەرەقە لە عێراق بوونی هەبووە. By the 9th century, public libraries started to appear in many Islamic cities. لە سەدەی نۆیەم کتێبخانەی گشتی public libraries واتە کتێبخانەی گشتی دەستیان بەدیار کەوتن پەیدا بوون لە هەموو شارەکانی وڵاتانی ئیسلامی. لە هەموو شار و وڵاتانی ئیسلامی چی پەیدا بوو؟ کتێبخانەی گشتی public libraries in all the Islamic cities. They were called halls of science. پێیان نەدەگوترا مەکتەبات، پێیان دەگوترا قاعی زانست یان هۆڵی زانست یان پێیان دەگوترا دار العلم، خانەی زانست، دار العلم. باشە. They were each endowed by Islamic sects. هەمیان بە مەذهب و سێکتەری ئیسلامی حاضر کرابوون with the purpose of representing their tenets as well as prompting the dissemination of secular knowledge. هەمیان بەمەبەستی چ بوو؟ بەمەبەستی ئەوەی وەکو مەڵبەندێک حسابی بۆ دەکرا، بەمەبەستی بڵاوکردنەوەی ئاین، بەمەبەستی بڵاوکردنەوەی ڕێنماییە ئاینیەکان، بەمەبەستی بڵاوکردنەوەی بنەما مەذهەبیەکانی ئاینی ئیسلام, as well as prompting Islamic sects with the purpose of representing their tenets as well as promoting و هەروەها بەرەو پێشبردن و بانکێشەکردن بۆ بڵاوکردنەوەی زانست بووە. واتە کتێبخانە مەڵبەندی dissemination واتە بڵاوکردنەوەی secular knowledge زانستی ئەوەش دنیاییش یعنی secular یعنی دنیایی، زانستی دنیایی و زانستی وتمان ئاینی و هەروەها دنیاییش. The 9th century Abbasid Caliph خليفة عباسي سەدەی نوێم المتوكل of Iraq خليفة عباسي كان بوا. The 9th century Abbasid Caliph متوكل of Iraq ordered the construction of زاوية القراء. أمری کرد فەرمانی کرد بە دروستکردنی زاوية القراء واتە the corner of the readers واتە زاویەی یان قڕنەی خوێنەران. An enclosure for readers بریتی بوو لە پەناگێک و شوێنێک بۆ خوێنەران which was lavishly furnished and equipped کە بە شێوەیەکی زۆر جوان و ڕێک و پێک چی لێ کرابوو؟ حازر کرابوو. فەرش و ڕایە خوشتیشی تێدا بووە ینی. In Shiraz, لشاری شیراز عەضد الدەولە والی ئەوێن دەرکە بەناوێ عەضد الدەولە بووە. چی کردووە؟ عەضد الدەولە کە لە ساڵی 1983 وفاتی کردووە دایت in 983 set up a library کتێبخانەیەکی دامەزران described by medieval historian المقدسی کە ئەو کتێبخانەیە لەلایەن مقدسی مێژوونووسی سەردەمی یان چاخی ناوەڕاست ئاماژەی پێکراوە. مقدسی ئەڵێ چی؟ a history as a complex building بریتی بۆ لە کۆمەڵێک باڵەخانە surrounded by gardens کە چی لە دەوروبەر هەبووە؟ باخچەی لە دەوروبەر هەبووە with lakes کە دەریاچە و ڕووباری بەناودا هاتووە waterways یان جۆگەی ئاوێ and the buildings were topped with domes. مێژوونووسی چاخی ناوەڕاست مقدسی دەڵێ هەروەها
باڵاخانەکانیان باڵاخانەی ئەو کتێبخانەیە گومبەتی لەسەر بووە topped with domes یعنی گومبەتی لەسەر بووە and comprised an upper and lower story چی هەبووە قاتی هەبووە قاتی یەکەم و قاتی دووەم with a total according to the chief official بە پێی ئەو معلوماتێک کە بەدەستگەیشتووە عەدەدی ژوورەکان کە قاتی سەرێ و خوارێ هەبووە بریتی بووە لە 360 rooms بریتی بووە لە 360 ژوور ئەوە بەنیسبەت کتێبخانەکەی شیراز in each department لە دیارە چەند بەشیش بووە لە هەر دیپارتمنت و بەشێک چی هەبووە catalogs were placed catalog هەبووە on a shelf لەسەر ڕەفەکان لەسەر ڕەفەیەکە and the rooms were furnished with carpets و ژوورەکانیش بە بەڕا یان بە مافور بە کەپس هەمووی کەپس کرابوو the libraries often employ translators لەو کاتی کتێبخانەکان چیدا دەمەزراند متەرجیمی دانابوو متەرجیمیان دانابوو and copists وەوانەی کە لە بەرگرەوەن copist ئەو کەسێک کە کۆپی دەکا تا جیازی استنساخ نەبوو شەخصیان دادەنا کتابەکی بوویش بە لەبەر بگرێتەوە یان کۆپی بکە دەبا چی کرد بە بەدەستی هەر هەمووی بنووسی باوە in large numbers بەعەدەدێکی زۆر لە بەرگرەوە و هەر متەرجیمی دامەزران in order to render into Arabic the bulk of the available Persian بەمەبەستی چی بوو متەرجیم و لە بەرگرەوەی دادەمەزران کتێبخانە ئەو کات بەمەبەستی ئەوە بوو کە ئەو دەقانەی هەبوون ڕێندەریان بکە ڕێندەر واتە تەرجەمەیان بکە translate to translate یعنی تەرجەمەیان بکەن بۆچی ئەو دەقانە تەرجەمە بکەن بۆ سەر زمانی عەرەبی لە هەموو زمانەکانی وەکو فارسی پێرژیان فارسیە گریک یۆنانیە ڕۆمانیە and Sanskrit زمانی هیندی کۆنە and non-fiction هەموو ئەو کتێبە زانستیانە non-fiction یعنی زانستی fiction یعنی خەیاڵی fiction یعنی ستۆری و ئەوانە بەس گوتمان non-fiction یعنی شتی زانستی and the classics of literature بە هەمان شێوە شتە گرانبەهاکانی ناو ئەدەب لە ئەدەبی وڵاتان لە ئەدەبی ئەو زمانانی کە باسمان کرد و هەروەها لە کتێبە زانستیەکانی ئەو زمانانی کە باسمان کرد متەرجیم و لە بەرگراوەکان هەر دەستان بە کۆپیکردن و تەرجەمەکردنی ئەو کتێبانە ئەوە بەنیسبەت تەرجەمەی ئەو دەقە زۆربەی ئەو شوانە کە من لێرە تەرجەمەم کرد هەمووی لێرانە هەن لە خۆتان دەکرێت استفادەیان لێ بکەن دەمێنێتەوە ئێکسەرسایزەکان جەماعەت ئێکسەرسایزەکانیش واجبی خۆتانە لینکەچی دادەنێم دوای لە موودڵ لەو لینکە واجبەکە دەنێرن هە لەگەرەوە ڤیدیۆ ئینشاءڵڵا باشە answer the following questions پرسیارێکم دەڵێ وەڵامیان پرسیارانە بدەنەوە پرسیاری دووەم ڕاست و چەوتە پرسیاری سێم بۆشاییە و شەشمان داوە تۆ دایدەنی خلاص سەر ئەو سێکس ئەوەیە تەمەرینە هەیە باشە by this we come to the end of this class thank you very much